ریسی ڕۆژن لە پاش ڕۆژی قوربان ئەوانش ڕۆژانی یازدە و دوازدە و سیازدەی مانگی دلحجەیە و بە ئەو ناوەوە ناو نراوە چونکە گشتی قوربانیەکانیان دەدایە بەرخۆر واتە بڵاوی پێدەکرا و لە بەرخڕ وشک دەکرایەوە ئەوانەیش چەند ڕۆژێکی پیرۆزن و باشترینیان یەکەم ڕۆژەتی بە بەڵگەی فەرموودەکەی پێغمبی خوا صله الله عليه ی ووسلمم کە دەفەرمێت مەزنترین ڕۆژەکان لای خوای گەورە ڕۆژی قبانانیە. ام الرجى روجي القر القرب القر او روجي كلاباش روجي قربان ديت وبأونا با او ناو و ناو نراوا لمينا اخرى دا دا تشريق او روج دياري كراوانية كخواي گورة درباري فرمويتي وذكر الله في ايام معدودات اوانش او, أو روجانن كبو حاجيان ماو او كاتي فريداني او دوائي جماركانا لپاش روجي قرباني اوش کاتی سربڕینی قوربانی و هەدیە جا لە جبەیری کوڕی مطیمەوە هاتووە ئەوش لە پێغمبی خواوە ص الله عليه ووسلم کەوا فرموویەتی هەموو ڕۆژانی تەشریق ڕۆژی سربڕینە و حرامە ڕۆژانی تەشریق ڕۆژوی تێدا بگیرێت لە پێغمبی خواوە هاتووە ص الله عليه ووسلم فەرموویەتی ڕۆژانی تەشریق ڕۆژانی خواردن و خواردنەوە و ذکرری خوان. بەڵام مۆڵت دراوە بەو کەسەی متتەمەتیع و هەدی دەست نەکەوتووە ئەوا سێ ڕۆژڕۆژ و بگرێت لە کاتی حەجەکەیدا،وا مستەحب بە زیکری خخوای گەورە زۆر بکرێت لە ڕۆژانی تەشریقدا بە بەڵگەی ئەو ئاەتەی کە دەفەرمێت وزگوور و الله هەفی ئەامیم معدووداتوا زیکرری خخوای گەورە لەم ئاەتەدا کە فەرمانی پێکراوە هەموو جۆرەکان دەگرێتەوە لەوانە تەگبیری ڕەها و تەگبیری بەسترا و موقەت، لەم ڕۆژانەدا ئەنجام بدرێت وەزییکە ڕەهاکان لە هەموو کاتێکدا دەبێت وەزییکرا بەسترراەکان ئەو زییکراننم لە پاش نوێژە فەررزەکان هاتوون کە لە فەژلی ڕۆژی ععرفەوە دەست پێدەکات بۆ جگە لە حاجیان و لە نیوەڕۆی ڕۆژی قوربانیەوە بۆ کەسی حاجی و لە عسری دوایین ڕۆژەکانی تەشرلیق کۆتایی پێدێتوا شێوازی تەبیر بریتیە لە الله وەک بە اللله وەک بڕ، لا اله الا الله والله اكبر والله اكبر ولله الحمد ولو انا ذكر خوي بوتني بسم الله والله اكبر لكاتي سربريني قرباني كدا ولو انا وتني الله اكبر لكاتي فريداني جماردة ولو انا زوردو عا كردنو بارانوا باو دعاي لو آية هات وكدا فرميت فاذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم اباءكم او اشد ذكرى فمن الناس من يقول ربنا اتنا في الدنيا وما له في الاخره من خلاق ومنهم من يقول ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار